ئەمڕۆ ڕۆژی جیهانی زمانی دایکە. ڕۆژی جیهانی زمانی دایک دەکەوێتە 21 شوباتی هەموو ساڵێک. ئامانج لەم ڕۆژە بەرزکردنەوەی ئاسی هۆشیاریە بەرامبەر فرەزمانی و فرە فەرهەنگی لە جیهاندا. ئەم ڕۆژە یەکەم جار لە 17 تشرینی دووەمی ساڵی 1999 لەلایەن ڕێکخراوی یونسكۆوە ڕاگەیەندراوە. ساڵی 2008ش ئەنجومەنی گشتی نەتەوەیە گرتوەکان پشتیوانی خۆی بۆ چالاکیەکانی ئەو ڕۆژە پیشاندا و ساڵی 2008ی کردە ساڵی نێودەوڵەتی زمانەکان. بەناوبانگترین ئامار کە کرابێت بۆ دیاریکردنی ژمارەی ئەو کەسانی کە بە زمانێکی دیاریکراو قسە دەکەن بریتیە لە ئامارەکانی کتێبی ڕاستیەکانی جیهان کە لەلایەن دەستگای هەواڵگری ئەمریکاوە نووسراوە لەگەڵ کتێبی ئینکارتا و ئیتنۆلۆج. زۆرینەی ئامارەکان کۆکن لەسەر ڕێزبەندی ئەو دەزمانەی کە زۆر بەربڵاون لە ڕووی ژمارەی بەکارهێنەران و ژمارەی دانیشتوان لە جیهاندا. بەپێی ئینسکلۆپیدیای نیشتیمانی سوێدی بۆ ڕیزبەندی زمانە جیهانیەکان لە جیهاندا 7000 زمان هەیە، بەڵام زۆریان مەترسی لە ناوچوونیان لەسەرە و زۆرترین خەڵک قسە بە سەد زمان دەکەن. کورد وەک نەتەوەیەکی کۆن زمانی خۆی هەیە لە چەندین دیالێکت و زاراوە پێگاتووە، بەڵام لە چەندین قۆناغی جیاوازدا لەلایەن دەوڵەتانی باڵەدەست هەوڵی سڕینەوەی دراوە. لەگەڵ ئەوەشدا بە زیندووی ماوەتەوە و لەلایەن زمانزان و شارەزایان و پسپۆڕانی زمانی کوردیەوە پارێزگاری لێدەکرێت. بە پێی ڕیزبەندی ئینسکلۆپیدیای نیشتیمانی سوێدی، زمانی کوردی لە پلەی 59مین زمانی جیهاندایە. لە ئێستادا 21 ملیۆن کەس زمانی کوردی بەکاردەهێنن، کە دەکاتە لە 0.31 کۆی دانیشتوانی جیهان. لەو سەد زمانی زۆرترین خەڵک قسەی پێدەکەن زمانی ماندراین، کە زمانی چینیەکانە. 955 ملیۆن کەس قسەی پێدەکەن و لە ڕیزبەندی یەکەم زمانی جیهانیدایە. لە دوای ئەویش زمانی ئیسپانی دێت، کە 405 ملیۆن کەس قسەی پێدەکەن و زمانی ئینگلیزیش 360 ملیۆن کەس قسەی پێدەکات. دەیان زمانیش هەن کە ئەو کەسانی ئەرخەوتنی پێدەکەن هێندەی پەنجەکانی دەست و کەمتر یان زیاترن. لە عێراق لەگەڵ ئەوەی زمانی کوردی زمانی فەرمیە و لە دەستووردا جێگیر کراوە، بەڵام لەم چەند ساڵی دواییدا کار دەکرێت بۆ پەراوێزخستنی زمانی کوردی. ئەمە جگەلەوەی بەشێک لە دام و دەستگا و ڕاگەیەندنەکانی خۆشمان درێغیان نەکردووە لە تێکدانی وشە و ڕستە و زمانی کوردی. هەر بۆیە پێویستمان بە پسپۆڕان و شارەزایانی بواری زمانەوانیە کە سنوورێک دابنێن بۆ ئەو شێواندنەی کە بە وشە و زمانی کوردی دەکرێت. لە جیهاندا ئێستا 472 یاسای زمان هەیە و 193 وڵات لە نەتەوەیە گرتوەکان دانیان پێدانراوە. هەریەکە لە پەرلەمانی کوردستان و ئەنجومەنی نوێنەرانی عێراق یاسای تایبەتیان بە زمان دەرچواندووە. لە دەستوری عێراق دەڵێت دوو زمان هەیە. ئەمە لە کاتێکدا جگە لە زمانی کوردی و عەرەبی چەند زمانێکی دیکەش لە عێراقدا هەیە. تا ئێستاش لە وڵاتی تورکیا و لە دەستوورەکەیدا ئاماژە بە یەک زمان و نەتەوە کراوە، بەڵام 30 نەتەوە و 36 زمان لە تورکیا هەیە کە دیارترینیان زمانی کوردیە. لە وڵاتی ئێرانیش هەرچەندە لە مادەکانی 15 و 19 دەستووردا ئاماژە بەوە کراوە کە هەموو نەتەوەکان دەتوانن لە ڕاگەیاندندا زمانی خۆیان بەکار بهێنن، بەڵام زمانی کوردی زمانی خوێندن و نووسین نییە و فشارشی لەسرە. تەنانەت لەسەر برەودان بە زمانی کوردی و فێرکردنی مناڵان بە زمانی دایکیان بە چەندین ساڵ سزای بەندکردنی مامەسایانی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان دەدرێت. لە سووریاش زمانی کوردی تا ئێستا بە فەرمی نەناسێنراوە و دانیشی پێدانانرێت. ماوەتەوە وەک مامۆستا هەژار بڵین: بە کوردی ئەژیم، بە کوردی ئەمرم، بە کوردی ئەدەم، وەڵامی قەبرم.